زۆر مەمنونم بە هەموو ئەوەکان. ئەلحەمدوللا زۆر باشم. 120 کیلۆ بووم. ئەلحەمدوللا کە ژیانم زۆر خەراب بوو. ئەلعان ژیانم زۆر باشم. مەمنونی خوامە، مەمنونی دکتۆر بلەشینەمە. ژیانم زۆر خەراب بوو، نەمدەتوانی هەستم، نەمدەتوانی دانیشم، نوێژە چ بکەم چ تەش بکەم. ئەلحەمدوللا کە خواردنم پێ دروست دەکرێت، شیوم پێ دەکرێت، دەتوانم نوێژی بکەم، بچمە دەرێ. ئەلحەمدوللا بەسە کە پێم دێشتر لە ئەوە مەرگرتی ئەوەندەش فڕێمدایە دەجا. ئەرێ وەڵڵا هەستان و دانیشتنم بە گاگەوڵە بوو. ئەلحەمدوللا کە ماشەڵڵای لێبێ هەرچێ دێدەرێ، هەرچێ دەمناسی خزم کەس دەرێ. ئەلحەمدوللا ئەوە ناتناسینەوە لۆر لێهاتێ. نوێژم ئەوەی بەژام بوو، بە گاگەوڵە بوو. ئەلحەمدوللا کە دەچمە مزگەفتی خۆم دەکەم، هەموو جمعان تەڕاویحی خۆم کرد، تەڕاویح هەم دەکردان کە هەموو جمعان دەچمە مزگەفتێ نوێژی خۆم دەبم. بە ڕۆژیش بەو خوا ڕەمەزانێ 36 ڕۆژ بە ڕۆژی بووم. شەشەلالم گرتێ، نۆمینە حاجینام گرتێ. خەڵاتە چی خوالەوە من هینە لەو کە دکتۆر دلەشینە زۆر یعنی دلم کەتە وەچی کوڕم برام دلم کەتە سەری وەچی هاتمەوە زۆر دەترسام. گوتیان کو دەکەی ناکەی، کو دەکەی. وەڵڵا ماشەڵڵای لێبێ خوا نوێژی دوور کاتم کرد. گوتم خوایە بە تەمای تو دەچمە عەمەلیاتی. ئەلحەمدوللا هاتمەوە، یەک ڕۆژ داخیل بووم، هاتمەوە باشتریش بووم. ئەلحەمدوللا کە قەلبم زۆر زۆر سوود بوویتەوە، لە پێشان زۆر زۆر باشتریش بووم. مەمنونی ئەو خوامە، مەمنونی دکتۆر دلەشینەمە. خوارە ئەلحەمدوللا 50 کیلۆ هینای کەفە بەرەبەرە دەچم. ئەوە هەدەینمە خوارە، هەدەینمە خوارە. قەلبم زۆر زۆر خۆش بووە، سوودش بووە. ئەلحەمدوللا خوا بەزیادی کاتن. هەم پارەی شکان، هەم ترسمانی شکان ئەوەی ملۆ مەعدەی. زۆر مەمنونم، ئامانەت خوای بەخۆش عەمەلیات کرا. زۆر قەڵەو بوو، تەماشامان دەکرد. ئەلحەمدوللا زۆر زۆر زەعیف بووە، ماندیشە زۆر زۆر لە هەموو کەسە چی ماندیترە. زۆر عەمەلیات دەکە. هەموو عالەم دەی ڕەحمە لە داک و لە بابیشی بیتن. چکە ئەو عملیاتی لە عالمی کرد. قەلبی سووکە بەخۆشی هەموو عالم کرد. ئەو عالم تەنگاو بە دەرەکەمجی دەکرێتەوە. ئەمەش عملیات چەند عالم بەمنی گوتیە یعنی دەکاتن یان ناکاتن. ئێستا عملیات دەکاتن. شالە ئەو لۆ ئەو داکە هەر دەمنێکنەوە دکتۆرە لۆ مارە مندارە خۆی دەمنێ. ئەو عملیات کە لە عالمی خوایە. ئەوجە بە تەمای خوای گەورە ئەمن کردم، ئومەتی محەممەدی کردیتە هەموو ڕازیە لێ خوا پێغەمبەر لێ ڕازی بیتن. ئەم مەمنونم. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.